نەورۆز لە هەموو لایەکتان پیرۆز بێت، هیوادارین جەژنێک بێ بڕبێ لە مایەی خۆشبەختی و خۆشگوزەرانی بۆ هەموو لایەک و ساڵێکی تازە، ساڵێک بێ کە پڕ بەرەکەت بێ بۆ هەموو تاکێکی کورد و هەموو ئینسانێکی کورد. لەم جەژنەیا هەموومان پێکەوە گۆرانیەک ئەڵێین، ئەڵێین جەژنە جەژنی کوردستانە، جەژنی نەورۆزە، بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. جەژنی کوردستانە. بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. جەژنە جەژنی کوردستانە، جەژنی نەورۆزە. بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. بە تیشکی ئاگر دەنووسم جەژنە پیرۆزە. چاوگی ئاگر هێز و گیانمە. چاوگی ئاگر هێز و گیانمە. جانی بەرزی کوردستانمە. سەیرکەن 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 شاخ تاوی سەندووە. تۆڕی گوندی دوژمنانم لێ هەڵکەندووە. پڕ بەدەم بانگەکەم سەربەستیم ئەوێ. کوردستانە جێی شێرانە ئەبێ سەرکەوێ. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە بە تیشکی ئاگرە نووسم جەژنە پیرۆزە. سەیرکەن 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 شاخ و دەشت و شار و گوندم تاوی سەندووە. جەژنی کوردستانە جەژنی نەورۆزە. بە تیشکی ئاگرە نووسم جەژنە پیرۆزە. جەژنی کوردستانە. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە. بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە. بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە. بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. ئێمە وەکو وەزارەتی ڕۆشنبیری وەرزش و لاوان، بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و وەرزش و لاوان، بەڕێوەبەرێتی ڕۆشنبیری مناڵانی سلێمانی، هەروەها چەندین خانەی لێ ئەبێتەوە. بەڕێوەبەرێتی ڕۆشنبیری مناڵان هەستاین بە ڤیستیڤاڵێکی گۆرانی و هەڵپەڕکێ و میوزیکی بۆ مناڵان. لەم ڕۆژەیە هەموو خانەکانمان بەشداری لەم ڤیستیڤاڵە ئەکەن بە گۆرانی و میوزیک و هەڵپەڕکێ. شیعر و هۆنراوە. بۆیە بە باشێ زانین وەکو بەڕێبەرێتیمان کە چالاکیمان هەبێ بۆ ئەم یادە کە کۆمەڵێک بەرهەمی گۆرانی و هەڵپەڕکێ و شێوەکاری و هەروەها چەند نمایشێکی جلوبەرگی کوردی بۆی بەبیری مناڵانی بێنینەوە کە نەورۆز جەژنێکی نەتەوەی زۆر گەورەیە و زۆر بەبەهایە، پێویستەکە هەر یەکێک لە لای خۆیەوە گرنگی بەم جەژنە بات. پیرۆزبای خۆماناسیم و گەلی کوردەکەم. سوپاس. پیرۆزبای لە هەلی کوردەکەم، باوکیشم لە ئەڵمانیا، پیرۆزبایی لەویش دەکەم لە نەورۆز. وەڵا جەژنە پیرۆزە لە هەموو کوردان دەکەم. هیوادارم هەموو ڕۆژێکیان ئاوا جەژن بێ و جەژنیشیان پیرۆز. پێ خۆشحاڵیم هەیە بۆ جەژنی نەورۆز و پیرۆزبایی لە کورد پیرۆزبایی لە هەموو گەلی کورد ئەکەم بە تایبەتی ماڵی خۆمان. پیرۆزبایی بەهار جێژنی نەورۆز دەکەم لە هەر چوار پارچەی کوردستان ئیشەڵا جێژنی بەهاری ئازادی بێ لە هەر سێ پارچەکەی کوردستانی تر ئەو جێژنە کە بە خۆشی لە باشووری کوردستان ئەگرین ئیشەڵا لە ڕۆژهەڵات و باشوور و ڕۆژاوای کوردستانیش بیگرین هەردەم لە خۆشیدا بن دەستان خۆش بێت. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە. پیرۆزبایی جەژنی نەورۆز لە خۆمان و لە هەموو لە شاری سلێمانی ئەکەین لە هەموو گەلی کورد دەکەین بە تایبەتی شارە جوانەکەمان سلێمانی. جەژنە پیرۆزە لە هەموو گەلی کورد دەکەم بە تایبەتی شاری سلێمانی و جەژنە پیرۆزە لە یەکە بۆ یەکەی کەناڵی ئێن ئاڕ تی یەکەم زۆر سوپاس بۆ کەناڵی ئێن ئاڕ تیش. جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە جەژنە پیرۆزە لە هەموو کوردێکی سەر ئەم زەمینە و بە تایبەتی کاک کاروانی خۆشەویست. یەکێتی کەمئەندامان چڵێ نێرگسی جوانیان کرد بە ئێخەمانەوە زۆر سپاسیان ئەکەین. سپاس بۆ ئێوەش پیرۆزبایی جەژنی نەورۆزتان لێ ئەکەین هیوادارین هەموو ڕۆژێکتان هەر جەژن بێ و هەموو جەژنێکیشتان نەورۆز بێ دەستخۆشی لە کەناڵەکەتان دەکەین کەناڵێکی زۆر پێشکەوتووە هیوای تەمەندرێژیتان بۆ ئەخوازین هیوادارین سەرکەوتوبی مامە کاروان گیان. پیرۆزتان بێ. جەژنی نەورۆز لە هەموو کورد پیرۆز بێ لە ماڵەوەمان دایکم باوکم بە تایبەتی کاک هونەر. هیوادارم ژیانێکی خۆش و سەربەرز و شادی و ببین بە وڵاتی خۆمان. کێ ئەڵێ ئەمڕۆ ڕۆژی کورد نییە؟ با بێتە پێشەوە ئەگەر مەرد نییە. بە چڵێ نێرگز چاوی کوێرەکەم، مێژووی نەورۆزی کوردی فێرەکەم. زۆر سپاس. بۆ چاوی کوێرەکەی؟ لەبەر ئەوەی جەژنی کورد جەژنی کوردە جەژنی گەلی کوردستان. ناتوانانی بە ئاشتی پێی بڵی کامە جەژنی کوردە؟ نەخێر ئەوە شعرەکە خۆی وایە. زۆر سپاس. پیرۆزبایی هەموو جەژنی پیرۆز لە هەموو کورد دەکەم من ئەڵمانیاوە هاتوومەتەوە یەکەم جارمە جەژنی پیرۆز جەژنی کورد لێرە بینم. ئەمە یەکەم جارتە؟ ئەی بڕیاری یە کە لێرە بمێنیتەوە یان بگەڕێیتەوە بە ڕاشکاوی؟ جا ئەرێ بگەڕێمەوە بە تەمای مەکتەبم تەواوی کەم ئینجا ئیشەڵا دوای مەکتەب ئەگەڕێمەوە. دوای ئەوە ناشگەڕێیتەوە؟ ناشگەڕێیتەوە؟ نا ناگەڕێمەوە هەر لێرە ئەمێنم. پیرۆزبایی جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد دەکەم، هیوادارم بتوانن جەژنێکی زۆر زۆر خۆش بەڕێوە ببەن و بڕۆنە دەرەوە هەموویان بە جلی کوردیەوە. من وەکو کەمەندامێکی سەنگەر جوانترین پیرۆزبایی لە هەموو کوردستانیەک ئەکەم لە ناو کوردستان و لە دەرەوەی وڵات، من وەکو کوردێکی ئاوارە زۆر خۆشحاڵم کە بۆ یەکەم جارە لە دوای 17 ساڵ یەکەم جارە نەورۆز کەمەوە لە کوردستان زۆر خۆشحاڵم پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم. ئیشەڵا هەموو کوردستانی گەورە بە ڕۆژهەڵات و باکوور و ڕۆژاواوە ئەم یادە ئەکەنەوە وەکو ئێمە بە سەربەستی جێگای خۆشحاڵیمە کە یەکەم جارە گەڕاومەتەوە نەورۆزەکەم پاش 17 ساڵ. سپاس بۆ ئێوەش. وەڵایی لە گەلی کورد لە هەمووی پیرۆز بێ و تەواوی چتر. چی ئاخرێ؟ چی بۆچی؟ جەژنی نەورۆز لە هەموو گەلی کورد پیرۆز بێ. جەژنی نەورۆز لە ئێوە پیرۆز دەکەم. لە ئێوە پیرۆز دەکەم، لە گەلی کورد، لە خێزانەکەم، لە هەر چوارپارچەی کوردستان. پیرۆز بێ لە هەموو گەل بە تایبەتی سلێمانی. پیرۆزبایی لە هەموو عایلی خۆمان و هەموو خزم و کەس و کار و گەلی کورد دەکەین ئیشەڵا هەموو ڕۆژێکتان هەر نەورۆز و خۆشی هەبێ. زۆر سپاستان و ئامین. پیرۆزبایی لە سەرجەم گەلی کوردستان ئەکەم، هیوادارم ئەم یادە کە یادی ساڵی کوردیە و جەژنی سەری ساڵی کوردیە لە هەموو گەلی کورد پیرۆز بێ لە هەر چوار پارچەی کوردستان. ئێوەش زۆر سپاس. ئەگەر هەر چوار پارچەی کوردستان ڕۆژ لە ڕۆژان ئیشەڵا کە ئازاد بوو بەتەمای بچیتە ئامەد و ئەوانە جەژن لێ بکەی؟ بەڵێ زۆر بەتەمام لەمەو پێشی چووم هەموو کوردستانەکان گەڕاوم ئیشەڵا بە ئازادیش هەموویان ئەبینن و جەژنی سەرکەوتن و جەژنی نەورۆز و جەژنی یەکپارچەی گەلی کورد لەوێ خۆشی بەجێ ئەگەیەنین ئیشاڵا بە خۆشی هەموو لایەک. پیرۆزبایی لە سەرجەم گەلی کوردستان ئەکەم هیوادارم نەورۆزێکی خۆش بێ نەورۆزێکی زۆر تایبەت بوو لای من کۆمەڵە کەسی ئازیزم تیاناسیەوە تیا بینیەوە تایبەت زۆر زۆر تایبەت بوو نەورۆزێکی زۆر خۆش بوو هیوادارم هەموو کورد هەموو ساڵێک لەم کاتە لە خۆشییا بێت هەموو کاتێک نەورۆزێکی تایبەت بێت. پیرۆز بێ لە هەموو کورد. پیرۆزبای خۆم ئاڕاستەی هەموو کورد دەکەم. بەڕاستی نەورۆزێکی زۆر خۆش بوو. ئیشەڵا هەموو ساڵ هەروا کۆ بینەوە بە خۆشی. جەژنی تۆش پیرۆز بێ لە ناخی دڵەوە. بە بۆنەی هاتنی سەری ساڵی نوێی کوردیەوە، بە بۆنەی جەژنی نەورۆزی کوردەوە پیرۆزبایەکی گەرم ئاراسی گەلی کوردستان و هەر چوار پارچەی کوردستان ئەکەم هیوا و ئاواتەخوازی ئەوەم کە لەم یادە بەرز و پیرۆزەدا هەر چوار پارچەی کوردستان یەک بگرێتەوە و کوردستانێکی بەرگەورە و فراوان بەرجەستە بێ و بە خێراتنێکی گەرمی میوانە بەڕێزەکان ئەکەم بە تایبەتی ئەو میوانانەی کە لە شاری کەرکووکەوە تەشریفیان هێناتون بۆ ئەم شارە و بە پیرۆزباییەکی گەرم ئاراستەی جەماوەری شاری سلێمانی یەکەم بە ئەم ساڵ کە یەکەم ساڵە ئیعلانکردنی پایتەختی ڕۆشنبیری شاری سلێمانی ڕاگەندرا دەستخۆشتان لەکەم زۆر زۆر سپاس. چۆنی؟ چاشی؟ وەزعت چۆنە؟ وەڵا باشم. سەلامەت بی یاخوا. ئەو کێ گوڵانەی بۆ دروست کردی؟ وەڵا ئەو خەڵکانە. ئەو کچە لەولاوە؟ بەڵێ. وەڵا گوڵەکە جوانە. ئەمەیان نێرگسە؟ ئەوەشە عەلەمی کوردستانە. عەلەمی کوردستانەکە بۆ وای لێ هاتووە؟ وەڵای نازانم. کاڵ بۆتەوە. وەڵای نازانم. باشە. ئەی باوک وتی گۆرانیمان بۆ بڵێ ڕا؟ جەژنە جەژنی کوردستانە جەژنە پیرۆزە بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە شاوری ئاگری هەشتمە ئەوم لەبەر نییە وەڵا. سەیرکەن سەیرکەن سەیرکەن. ئەوە گۆرانییەکی ئینگلیزییە لە بریتانیاوە بابم. Incy Wincy Spider climb up the water spout. Down came the rain and washed the spider out. Out came the sunshine to dry up all the rain. So Incy Wincy Spider climb up the water spout. لە پاش ناوبڕێکەوە لە جەژنی نەورۆزەوە ئەگەڕێنەوە بۆلاتان دوور مەکەونەوە لە نەورۆز بەردەوامین.